بۆژۆ مەدام تون تیژی و هەڕەشەکان لە وڵاتانی دەرەوە زۆر بوون، هەر بۆیە بڕیارمانداوە هەموو ڕێوشوێنێکی پێویست بگرینەبەر بۆ دڵنیا بوون لە پاراستنی بەرژەوەندیەکانمان و بەباڵوێزخانەکانمان ڕاگەیاندووە کە ڕێوشوێنە ئەمنیەکان توند بکەنەوە. ئەنجومەنی بەرگری بڕیاری داوە 3500 سەربازی یەدەك بانگ بخاتەوە بۆ دەستکردن بەکارەکانیان. هەروەها 3500 پۆلیسی تریش دەخرێنە ئامادەباشییەوە. ئەو شوێنانە دەپارێزن کە دیاریمان کردو.